قوتابیمە ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم قوتابیمە ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم لەکوێ بەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم ئێمە چوست و چالاکین پێشەنگین و بێباکین ئێمە چوست و چالاکین پێشەنگین و بێباکین چرادا دەگرسێنین نەزانین لە بندێنین چرادا دەگرسێنین نەزانین لە بندێنین. قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە. سڵاو هاوڕێیانی خۆشەویستم قوتابی ئازیزەکانم ئەمڕۆش هاتینەوە لاتان بە وانەیەکی تر وانەی کەروێشکێکی وریا بە هیوای سوود بینین بۆ هەموو لایەک و هیوای تەندروستی و لەش ساغیتان بۆ دەخوازم قوتابیە خۆشەویستەکانم ئێستاش دەتوانن لەگەڵ من کتابەکەتان بکەنەوە لاپەڕە 65 بابەتێک بە ناوی کەروێشکی کی وریا. ئێستا دەیخینینەوە با بزانین ئەو بابەتە چیمان پێ دەلێ. با هەندێک جارێکیان ڕێویەک ویستی کەروێشکێک بخوات. بۆ ئەمەش چووە نزیک لانەکەیەوە خۆی دا بە زەویدا، هەردوو چاوی نوقاند، دەمی خۆی داخست، چوار پەلی لێ ڕاکێشا و خۆی مراند. کە کەروێشکەکە هاتەوە، ڕێویەکەی بەم جۆرە بینی، دڵی خۆش بوو، بەڵام نەیوێرا، بەڵام نەیوێرا نزیکی بکەوێتەوە، چونکە ئەو لەوە دەترسا فێڵێک بێ و بۆ خواردنی ئەم داندرابێت، لەبەر ئەوە بە دەنگی بەرز وتی، ئەو ڕێوییە هەژار و بەستەزمانە مردووە، بەڵام وەکو بیستوومە ڕێوی کە دەمرێ دەمی دادەچەقێنێ و قاچەکانی بۆ سەرەوە بەرز دەکاتەوە، کەچی نازانم بۆچی ئەم ڕێویە دەمی داخستووە و قاچەکانی لێ درێژ کردۆتەوە. کە ڕێویەکە گوێی لەم قسەیە بوو، دەمی داچەقاند و قاچەکانی هەلبڕی. ئەوجا کەروێشکەکە بۆی دەرکەوت کە ڕێویەکە زیندووە، ڕایکرد و تێر تێر پێی پێکەنی. دووبارەی دەکەمەوە قوتابیانی خۆشەویست ئەو جارە لەگەڵم بخێننەوە. بۆیە لەوانەیە هەندێک سەرع بڕۆم چونکە بابەتی پێشووترم بەس بێداچوونەوە کە کاتینە سەر بابەتی نوێ زیاتر هێواشتری دەکەینەوە. کەروێشکێکی وریا. جارێکیان ڕێوییەک ویستی کەروێشکێک بخوات. دەلێ جارێکیان ڕێوییەک زۆری برسی بووە ویستی کەروێشکێک بخواتن. بۆ ئەمەش چووە نزیک لانەکەیەوە، لانەکەیەوە، خۆی دا بە زەویدا، خۆی دا بە زەویدا، هەردوو چاوی نوقاند، هەردوو چاوی نوقاند، دەمی خۆی داخست، چوار پەلی لێ ڕاکێشا و. دووبارەی دەکەمەوە، چوار پەلی لێ ڕاکێشا و خۆی مراند، خۆی مراند. کە کەروێشکەکە. کە کەروێشکەکە هاتەوە و ڕێویەکەی بەم جۆرە بینی دڵی خۆش بوو، بەڵام نەیوێرا، سەیرکە نەی وێ را، نزیکی بکەوێتەوە، بکەوێتەوە. چونکە لەوە دەترسا، لەوە دەترسا فێڵێک بێ و بۆ خواردنی ئەم داندرابێت، بۆ خواردنی ئەم داندرابێت، لەبەر ئەوە بە دەنگی بەرز وتی، بە دەنگی بەرز وتی. ئەو ڕێویە هەژار و بەستەزمانە مردووە ئەو ڕێویە هەژار و بەستەزمانە مردووە بەڵام وەکو بیستوومە ڕێوی بەڵام وەکو بیستوومە ڕێوی کە دەمرێ دەمی دادەچەقێنێ سەیرکە ئەم وشەیە نوێیە لە بۆتان دا دە چە قێ نێ و قاچەکانی بۆ سەرەوە بەرز دەکاتەوە قاچەکانی بۆ سەرەوە بەرز دەکاتەوە کەچی نازانم بۆچی ئەم ڕێویە دەمی داخستووە و دەمی داخستووە و قاچەکانی لێ درێژ کردووە. دێنە لاپەڕەکەی ئەو دوو. کە ڕێویەکە گوێی لەم قسەیە بوو، دەمی داچەقاند و قاچەکانی هەڵبڕی. سەیر وێنەکەکەن. کە گوێی لە قسەکەی کەروێشک بوو، دەمی داچەقاند و قاچەکانی هەلبڕی. ئەوجا کەروێشکەکە بۆی دەرکەوت کە ڕێوییەکە زیندووە، ڕایکرد و تێر تێر پێی پێکەنی. قوتابیانی خۆشەویست، لێرەدا فێرمان دەکات کە ئێمە پێویستە وریا بین، لەناکاو پەلامار نەدەین، لەناکاو بیر نەک قسە نەکەین، پێویستە وریا بین بیری لێ بکەینەوە پاشان بڕیار بدەین. ئەم کەروێشکە هەرچەندە بچووکە لە چاو ڕێوی بەڵام وریایە و بە بیر بڕیاری دا و نەیتوانی ڕێویەکە فێڵی لێ بکات. پێویستە ئاگامان لە خۆمان بی کە کەسی بەرامبەرمان هەر یەکێکی دیکە نەهێڵین فێڵمان لێ بکا. ئەوە باسی ڕێوی فێڵباز دەکا ویستویەتی کەروێشکێک بخوا لە لای لانەکەیەوە خۆی نواندووە بۆ ئەوەی بزانێت کە کەروێشکەکە لای کەروێشکەکە بزانێت کە ڕێویەکە مردووە و کەروێشک بە بەر دەمیدا تێپەڕێ و پەلاماری دا و بیخوات بەڵام کەروێشکەکە لە ڕێویەکە وریاتر بوو سەیرکە زیرەکتر بوو هاواری کرد وتی خەڵکینە من ئەگەر بزانم ڕێوی کە دەمرێت قاچەکانی بەرز دەکاتەوە و دەمی دا دەچەق دەمی دەکات و سەیرکە چی لە ڕێوی کرد بەڵام ئەم ڕێویە بۆچی نازانم کە مردووە و دەمی داچەقاندووە بە زەویدا و چاوی خۆی نوقاندووە بۆچی کەروێشک ئەو قسەیە کرد بۆی بزانین ئایا ئەو ڕێویە فێڵی لێ دەکات یان بەڕاستی مردووە کە ڕێوی جێی لەم قسەیە بوو ئەنجا بە قسەکانی کەروێشک خۆی هەستاندەوە عەلاساس مردووە لای کەروێشکەکە. کەروێشکەکەش ڕای کرد و نەیهێشت ڕێویەکە بگرێ. تێر تێر بۆ خۆی پێکەنی. واتە کەروێشکەکە زۆر وریا بوو، نەیتوانی فێڵ ڕێویەکە فێڵی لێ بکاتن لە فێڵی ڕێویەکە دەربازی بوو. ئێستا دێینە سەر واتای وشەکان. وشە واتا. ویستی بە مانای خواستی دێت، لانە بە مانای شوێنی حەوانەوەی کەروێشک دێت، ئەوە وەکو چیڕۆکێکە دەتوانن لە ماڵەوە لەگەڵ خوشکە بچووکەکەت یان برا بچووکەکەت بیکەیە شانۆ، یەکێک خۆی بکا بە ڕێو یەکێک خۆی بکا بە کەروێشک، بابەتێکی زۆر خۆشە، هیوای سوودبینین لە بۆ هەموو لایەک. دێینەوە سەر واتای وشەکان، فێڵ بە مانای خاپ دێت، بەستەزمان بە مانای بێ دەسەڵات دێت، قاچ بە مانای پێ دێت، هەڵبڕی بە مانای بڵند گر، ئەوجا بە مانای پاشی دێت. قوتابیانی خۆشەویست ئێستەش دێینە سەر ڕاهێنانی یەکەم بزانم چیمان پێ دەلێت. دەرێ وەڵامی ئەم پرسیارانەی خوارەوە بدەوە. یەکەم، کەروێشکەکە چی گوت؟ با بزانین کەروێشکەکە چی گوت؟ هیوادارم وەڵامم دەنەوە. کەروێشکەکە گوتی. کەروێشکەکە گوتی، ئەم ڕێویە هەژار و بەستەزمانە مردووە. سەیرکە با بچینەوە سەر بابەتەکە. دەلێ هاواری کرد سەیرکە. دەنگی لێ بەرز بۆ گوتی ئەم ڕێویە کاتێک کە بینی کەروێشکەکەەوە ڕێویەکە لە لای کولانەکەی دابەزی خۆی نواندووە و چی کرد هاواری کرد هەردوو چاوی خۆی داخستبوو کە کەروێشکەکە هاتەوە ڕێویەکەی بەم جۆرە بینی دڵی خۆش بوو بەڵام نەیوێرا نزیکی بکەوێتەوە چونکە لەوە دەترسا فێڵێک بێت بۆ خواردنی ئەم دانرابێت لەبەر ئەوە بە دەنگی بەرز هاواری کرد بە دەنگی بەرز هاواری کرد ئەم ڕێویە بەستە زمانە مردووە دەتوانن بڵێن بە دەنگی بەرز بە دەنگی بەرز یاڵا قوتابیان هیوادارم بینوسن نوسیبتان خاڵی دووەم دەلێ ڕێویەکە بۆچی چاوی خۆی نوقاندبوو ڕێویەکە بۆچی چاوی خۆی نوقاندبوو ویستی بەم فێڵە کەروێشک بخوات بۆ یان بۆ ئەوەی بزانێت کەروێشک بزانێت کە مردووە کە ڕێویەکە مردووە و فێڵی لێ بکەوێ. یان فێڵێک لە کەروێشک بکات بۆیە فێڵێک لە کەروێشک بکات و بیخوات. یان بەم فێڵە کەروێشک بخوات. دووەم، بۆچی کەروێشکەکە بە ڕێوەکە پێکەنی؟ سێیەم، خاڵی سێیەم، بۆچی کەروێشکەکە بۆچی کەروێشکەکە بە ڕێویەکە پێکەنی؟ چونکە بە فێڵەکەی زانی. چونکە بە فێڵی ڕێوی زانی زانی و کە نەمردووە کە نەمردووە دەتوانی ئەوهاش بلێی. چوارەم، ڕێویەکە زیندوو بوو یان مردوو بوو؟ ڕێویەکە زیندوو بوو. تەنها ویستی فێڵ لە کەروێشک بکا و بۆ ئەوەی پەلاماری دا و بیخوات، بەڵام کەروێشکەکە وریاتر بوو خۆی نەدا بە دەستەوە و فێڵەکەی ئاشکرا کرد. دێینە سەر ڕاهێنانی دووەم، دەلێ ئەم وشانە بخوێنەوە سێ جار بیاننووسەوە لە تێنووسەکەت. ئازیزم ئێستا ئەم وشانەت بە پیتەوە لە بۆ دەخوێنمەوە واتە بە لێکدانەوە هیوادارم لەگەڵە من بیخوێنیتەوە و پاشانیش بینوسیەوە ڕ ئا ڕا ک ڕاک ی ڕاکێ ش ڕاکێش ئا ڕاکێشا ب ڕاکێشاب و ڕاکێشابوو ڕاکێشابوو دەبێ لەگەڵ من سێ جار بینوسیەوە. ڕاکێشابوو. ڕا. دوو جاری تریش بینوسەوە. چاوی نوقاندبوو. با بزانین چ لەگەڵ ئا چا لەگە و چا وی چاوی نێ لەگە و نوو لەگە ق نوق ئا نوقا ن نوقان د نوقاند ب نوقاندب و نوقاندبوو چاوی نوقان دبوو تۆ دوو جاری تریش بینوسە واتە سێ جار. م ر مر د مرد ب مردب و مردبوو. تۆ دوو جاری ترش بینوسەوە مردبوو. ز ی زی ن زین د زیند و زیندوو ب زیندوو و زیندوو بوو. ز ی زی ن زین د زیند ب زیند زیندوو بوو. با بە جوانی بینووسینەوە. ز لەگەڵ ی زی لەگەڵ ن زین لەگەڵ د زیند لەگە و زیندوو لەگە بوو زیندوو بوو. هیوادارم سێ جار لە دەفتەرەکەت بینووسیەوە. قوتابیانی خۆشەویست گوڵەکانم ئەم بابەتەش لەسەر کەروێشکی وریا بوو لەسەر چۆنەتی ئاگاداری خۆتان بن کاتێک کە کەسێک لەگەڵتان دەدوێت یان لە ناو کۆمەڵگەیەک یان لە هەر شتێک بی ئێمە دەبی ئاگاداری خۆمان بین کە کەس نتوانانی فێڵمان لێ بکا و وریا و زیرەک بین بە هیوای سوود وەرگرتن لەم بابەتەش تا بەوانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ. قوتابیمە ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم قوتابیمە ئاسوودەم خوێندن پیشەمە هەردەم لە کوێ بەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم لە کوێ بەردا دەخوێنم ئاواتم بەدی دێنم ئێمە چوست و چالاکین پێشەنگین و بێباکین ئێمە چوست و چالاکین پێشەنگین و بێباکین چرادا دەگرسێنین نەدانین لە بندێنین چرادا دەگرسێنین نەدانین لە بندێنین. قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە قوتابخانە ماڵمانە خێزانی دووەممانە.